هاوڕێیان دوای باسی ڤێکتەرەکانمان کرد چۆنیەتی کۆکردنەوەیان و چۆن ئەگەر دوو ڤێکتەرمانە بێت جەمعکن بەیەکە و ئاراستەکانیان ئەوانەمان باس کردووە فراوانیەکەیشی ئەگەر بێت و لە فراوانیەکەی زۆر بێت چۆن دەرەکەوێت لەسەر وەرەقەی تەختیت ئێستا دووبارە دەگەڕێنەوە بۆ سەرچی بۆ سەر لید پیکچەرس لید پیکچەر ئەو پیکچەرەیە کە هەر لیدێک دەیکێشێ هەر سرکتی ئێمە و سرکتە کارەبانی کە بە سامانە هەر پیکچەرێک کە ئەو لیدە هەر تەمان هەر سرکەتە و پیکچەری خۆی دەکێشێت بۆ چونکە هەر سرکەتە و ئەکسسی تایبەتی خۆی هەیە کەواتە ئێمە چەند لیدمان هەبێت ئەوەندە پیکچەرمان هەیە چەند لیدمان هەیە دوانزە لیدمان هەیە ئەگەر وا حسابیکەین چێستی دەکانمان هەیە کە هۆریزۆنتال لیدەکان با بڵێن لە بە شێوەیەکی ئاسۆیی دەڕوانە دڵ ئەو لیدانی کە بە شێوەیەکی ئاسۆیی دەڕوانە دڵ چین لیدە ئاسۆییەکان چێست لیدەکان شەش دانە شەش دانە چێست لید باش شەش دانەشمان هەیە بە شێوەیەکی ستوونی لەسەرەوە بۆ خوارەوە یا لە خوارەوە بۆ سەرەوە یا ئاوە بەم شێوەیە دەڕوانێتە دڵ ئاوە بەم شێوەیە ئەوانەی چێست ئاوە دەڕوانێتە دڵ ئاوە ئەگەرمە ئینسانەکە بێت ئەوانەی چێست بە شێوەیەکی ئاسۆی ئاوە دەڕوانە دڵ بەڵام ئەوانەی نم لیدەکان بە شێوەیەکی ستوونیانی ئاوە لە خوارەوە بۆ سەرەوە لەسەرەوە بۆ خوارەوە ئاوە بۆ شێوەیە بە شێوەیەکی ستوونی دەڕوانێتە دڵ ئەوان چەند لیدن سێ دانە بای پۆلە لم دیت سێ دانەش یونی پۆلە لم دیت ئەمە چەند شەش سکس لیم لید لید سری بای پۆلەر لیم لید لەگەڵ سری یونی پۆلەر تەمان ئاگمنتد یونی پۆلەر لیم لید ئەمە کاچەند ئەوە شەش دانە چێست لید و سێ دانە بای پۆلە لم دید و سێ دانە ئاگمنت یونی پۆلەر لم دیدەکان کاچەند تا دوانزە لید تەمان ئەگەر وەکو سرکت حسابیکەی خۆمان کاتی کە سرکتێک لە کەسێک دەبەستین چەند سرکتمانەیە دە سرکتی لێیە بۆ شەش دانە لەسەر چێست دادەنێ شەش دانە ئەلکترۆد لەسەر چێست دادەنێ ئەلکترۆدی مجەب باشە و دانەیەک لە دەست دەبەستین دەستی ڕاست دانەیەکیش لە دەستی چەپ دەبەستین و دانەیەکیش لە لاقی چەپ دەبەستین و دانەیەکیش لە لاقی ڕاست ئەمە کاچەند چوار دانە لەوێ شەش ئەمە دەدانە بەڵام ئەوەی لاقی ڕاست حسابی بۆ ناکری ئەمێنێتە سەر چەند ئەمێنێتە سەر نۆ دانە ئەو سیانەکەی تکامن ئەو سێ سرکتەکەی وەکو باسمان کرد ئاوگمنتد یونیپۆلە لم دیدەکانن کە سرکتەکانیان هەر لە ناو سرکتی بایپۆلە لم دیدەکان لەگەڵ چێست لیدەکاندایە یعنی لەگەڵ ئەوەیە دەمجا خۆیان بۆ خۆیان حسابی دەکات و چۆنش حسابی دەکات باسمان کرد کە چۆن چۆنینە و سرکتەکانی چۆن و ئەکسەکانی چۆنە باشە ئێستا دڕۆینە سەرچی پاتێرنی لیدەکان پیکچەری لیدەکان ئەم لیدانە کاتی سرکتەکەت بۆ شێوە بەس چش دووەرە پیکچەرێکمان بۆ دروست دەکات لەسەر دڵ یەکەم جار باسی چیەکەین باسی لم دیدەکانەکەین تا ئێستا باسی لم دیدمان کردووە هەر باسی چێست لیدەکان جارێ ناکەین هەتا لم دیدەکان بە تەواتی تەواوی بۆی تێکەڵ نەبێت ئەم وەرەقەیشمان پێشان داندا ئەمە کە وەرەقەیەکی تەختی بوو ئەمە ئەمە هەر کات بە تەواتی ئەمە تەمان پێوترێت چی ئەمە پێوترێت ئیسیجی پەیپەر ئەم وەرەقە وەرەقە ئیسیجیە باشە ئەبینی چەند دانە پیکچەرمانەیە ئەمە یەک پیکچەر ئەمە دوو پیکچەر سێ پیکچەر چوار پیکچەر پێنج پیکچەر شەش حەوت هەشت نۆ دە یازدە دوانزە لە سەرتای هەر پیکچەرێکۆ ژمارەی لیدەکەی لەسەرە هانی سەر لێرە نووسراوە ڤی یەک یعنی ئەم پیکچەرە هین ڤی یەکە ئەم پیکچەرە هین ڤی تو هان لێرە نووسراوە ڤی تو بۆ نە لێرە نووسراوە سری واتە لیدی سری کەواتە ئەم پیکچەرە لێرە تا ئێرە هەمووی تایبەتە بە لیدی سێوە باشە ئێمە ئەبێت سەرەتا بزانین نۆرماڵی ئەمانە چیە بۆی کاتێککە وەرەقێکی بەم شێوەیاندا بەدەستمانەوە بزانین ئەمە ئەبنۆرماڵ یان نۆرماڵە ئێستا چی دەکەین جارێ باسی پیکچەری لیدی یەک دوو سێ ئەی ڤی ئار ئەی ڤی ئێڵ ئەی ڤی ئێف دەکەین جارێ باسی چێست لیدەکان ناکەین سەرەتا چینە سەرچی باسی لم دیدەکان باشە بایپۆلەر و یونیپۆلەرەکانی ئەگەر ئەم وەرەقەی لابێن ئەمە لێرە وەرەقەیەکم ئامادە کردووە لە ژێرەوە بۆی کات نەکوژێ ئەم وەرەقەیم ئامادە کردووە ئەمە چیە وەرەقەی ئەمە هیکسەک زیاڵەکەیە هەر شەشتە وەرەقەی لم دیدەکانن باشە ئەمە یونیپۆلەرەکان ئەم سەوزەشە بایپۆلە لم دیدەکان ئەکسسەکانێتی باشە ئەمە ئەکسسی لیدی چەنە یەک ئەی ئەمە لیدی دوو ئەی ئەمە لیدی سێ ئەی باش ئەی ئەمە ئەی ڤی ئێڵ ئەی ئەمە AVF AVR سۆری ئەمەشە AVF باشە کەواتە هەر شەش
عکسەکەمان هاوردووە لێرە داماناوە لەسەر چی داماناوە لەسەر دڵ داماناوە ئەمە ئەگەر دڵ بێت ئەم ڕەشەنیە ئەمە گەرکشی دڵ بێت تا ئێرە ئەگەر دڵ بێت باشە دڵ بەڵام چۆن چۆنین بڕیومانە بڵێ ئەمە ئەگەر ئاوە دڵ بێت ئاوە دامانە لی باشە واتەمە ئەگەر ئەمەنی ئەمە دڵ بێت ئەمە بەشی پێشەوەی دڵ بێت ئەمە بەشی دواوەی دڵ بێت ئەمە ڕای ئەتریم بێت لێفت ئەتریم ڕای ڤێنتریکڵ لێفت ڤێنتریکڵ ئاوە دامانە لی ئاوە کەتمان کردووە باشە ئێستا ئەو ڕەسممان بۆ دەرچووە تەمان دڵ ئاوە بۆ شێوشە کەواتە ئەمە بەشی لای ڕاستی دڵە ئەمە بەشی لای چەپی دڵە ئەمە بەشی خوارەوەی دڵە ئەمە بەشی سەرەوەی دڵە ئەگەر بێت و ئێمە تەمان لەگەڵ هەر لیدێکشا هەر ڤێکتەرەکانی هاتن دووبارە دروست کردووەمە ڤێکتەرەکانەمە ئەتگەڵ دیپۆلاریزاشن سێپتاڵ دیپۆلاریزاشن مەجەر ڤێنتریکولەر دیپۆلاریزاشن بەیزاڵ ڤێنتریکولەر دیپۆلاریزاشن ئەمەشە ڤێنتریکولەر ریپۆلاریزاشن لەم لێرەش هەر بە هەمان شێوە لێرەش بە هەمان شێوە لێرەش بە هەمان شێوە لێرەش هەمان شێوە ئەوان هەمووی بە هەمان شێوە هەموو وێنەکان دووبارە کردوتە بۆی لەگەڵ هەر دیدێکا ئەکسەکان بەراورد دەکەین ئێستا بۆ ناو ڤێکتۆرەکانی هاردەمانە ناگۆڕێن ئەمە تەورە کارەبایەکانە کە پێشتر باشم کرد ئێستا دای دەنێن لەگەڵ هەر دیدێکا بزانمە چ شێوەیەکمان بۆ دروستەکە باشە لەگەڵ هەر ئەکسسی هەر لیدێکە چ جۆرە هەر لیدێک بۆە چ قوتێک دەخوێنێتەوە تەمان ئەمە مجەبەکانن ئەمە ئیلکترۆدی مجەبن لێرە هەر هەمووی ئیلکترۆدی چیە مجەب وانە با ئیلکترۆنی مجەبی هەر لیدێک ئاوایە ئەلێرن ئیلکترۆنە مجەبەکانن ساڵڤەکانشی ئاوە بە ئاراسی ئەو دیوە ئەکسەکەی ئاوایە سەبەرنەمە ئاوایە ساڵڤەکە لێرەیە مجەبەکە لێرەیە ئەمە مجەبەکە لێرەیە ساڵڤەکە لێرەیە ئاو ئیلکترۆنی مجەب باشە ئەگەر بێت و سەرەتا باسی لیدی ژمارە چەند بکەین لیدی ژمارە با ژمارەکانی دانین لیدە سەوزەکان چین سەوزەکان ئەمە لیدی ژمارە دووە ئەمە لیدی ژمارە یەکە ئەمە لیدی ژمارە سێیە ئەمەشە ئەی ڤی ئار ئەی ڤی ئێڵ لەگەڵ ئەی ڤی ئێف باشە ئەم شینانە ئاوگمنت دیونیپۆلە لیملی دەکانن ئەم سەوزانەش ئەکسسی بایپۆلە لیملی دەکانە باشە ئەو ئەکسسی یونیپۆلە لیملی دەکان ئەم ئەکسسی بایپۆلە لیملی دەکان ئێستا ئەگەر بێت و ئەگەر بێت و ئێمە دەستکەین بەچی دەستکەین بە کێشانی پیکچەری هەر لیدێک تا ئێستا ئەمە ئەکسەکان سرکتەکان شەزان خۆتان سرکتەکان ئەمە مجەبەکە لێرەیە ساڵڤەکەی لێرەیە ئەمە مجەبەکە لێرەیە لیدی ژمارە ئەڤیڵ مجەبەکە لێرەیە ساڵڤەکەی لێرەیە لیدی ژمارە یەک مجەبەکەی لە دەستی چەپایە و ساڵڤەکەی لە دەستی ڕاستدایە باشەمە ئەگەر زەلامەکە بێ ئاوا بە گەوری ئەمە دڵیەتی باشەمەکەوێتە لای چەپی زەلامەکە وش لای ڕاستی زەلامەکە ئەمە بەشی خواروی زەلامەکە وش بەشی سەرەوەی لیدی ژمارە دوو بۆ نمونە سرکتەکە وابە ئەلکترۆدی مجەب لێرەیە ئەلکترۆدی ساڵڤ لە کوێیە ئەلکترۆدی مجەب لێرەیە ئەلکترۆنی ساڵب لە دەستی چەپدایە ئۆکەی لە ئەلکترۆنی مجەب لە قاچی چەپدایە ئەلکترۆنی ساڵب لە دەستی ڕاستدایە سۆری لە لیدی ژمارە سێیە ئەلکترۆنی مجەب لە قاچی چەپدایە و ئەلکترۆنی ساڵب لە کوێیە ئەلکترۆنی ساڵب لە کوێیە لە دەستی چەپدایە باشە ئەگەر بێت و ئێمە ئێستا دەستکەین بەچی بە کێشانی پیکچەرەکان لە لیدی ژمارە دووە دەست پێکەین لیدی ژمارە دوو ئەگەر بێت و لیدی ژمارە دووە ئەم لیدە باوە دەست پێکەین لیدی ژمارە دوو ئەمە لیدی ژمارە دووە ئەمە ئەکسەکەیەتی ئەمە ئەکسەکەیەتی باشە ئەمەشە دڵە دڵمان هێناوە ئەلێرە دامانەوە ئەوە تا لەسەر دڵ ئەمە دڵە بابێژن ئەمە ئەم ڤێکتۆرانە یەکەم ڤێکتۆرکە لە دڵە دروست دەبێت چیە ئەتریال دیپۆلاریزاشن ئەم ڤێکتۆرە سوورەیە باشە ئەم ڤێکتۆر سوورە تا چەندی تەریبە بەمە ئەتوانین بڵێن زۆرێکی تەریبانە تەقریبەن ئەگەر حسابێکەین لە لیدی ژمارە دوو زۆر تەریبە پێی دیپۆلاریزاشنە یا ڕیپۆلاریزاشنە دیپۆلاریزاشنە کە دیپۆلاریزاشن بوو چی ڕوودەدات عادەتەن لە دیپۆلاریزاشنە چی ڕوویدات لە دیپۆلاریزاشن واتە مجەبیەت سێڵەکان بەرە مجەبیەت دەڕۆن باشە کەواتە ئێستا ئەم تەوەرە سوورە مجەبە تەوان ئەگەر ئەمە بێنین ئەلێرە دانین ئەمە لەسەر دڵ
هر جارو یک ویانه دیانی لیر دایانی ام ویانه یان لسر دل تور سورا کا بارستی مجب جدی یادوره که تولم مجب فالمفروض آمنی استماع آدریش که نو بمشی ویا حتا دقات امفرم اکسا آوی انا عبدالله آآو الیر یا باش ام اکسا سگی ام اکسی ام دیده حتا ایر دی باش خو آوی من خوی لسر دل یستا بلا بوم ویانه با وادایانی كواتا أم سورة بارسي مجب درواد يا دورك يا تولا مجب بارسي مجب درواد كواتا نيجاتيف فايف دروستك يا بوزيتيف فايف نيجاتيف فايف يا بوزيتيف فايف بوزيتيف فايف دروستك بو چون كم خويم ديبولاريزيشن مجب برو روي مجب درواد كواتا بوزيتيف فايف يك دروستك كواتا اوا دبيت اه بمشي ويا دواي اوا ك بوزيتيف فايف كتابو ام جار ساينو اتريال اما ساينو اتريال نودا كاويد دو اترو فينتيكولو نود ديت اليرا اليرا توزي وي فكت اخيره بيت كوي فكت اخير مو هيج دا ناف يكتريك مان بو دو سناب على منطقه لبيني اما ام فيكتوريا هني كات مان بو اغريتو يعني لو ما ويا لروي كارباي وندل اتما بلا هيج كارباي كي تي فرنا بيت بيا تي فرنا بيت بلا مزور كما بويا ام الكترود ايرا نايخوني دو كاني خوين دو لو كاتش ورقه قد جوليت بجيرني دلاك يا امني دلما او برزو او يدرس كد بلام او كاتش ورقه قد جوليت بجيرني دلاك كورقه جولا و امني دلش نجولا ام ستايلس ام ستايلي ستايلسي جلفانا ميتارك نجولا هر ورا راس وي بويا يك يلي راس ما بو دروز دكا اوا اما درال لسر شغال درال لسر اترو فينتيكولار ديبولايزيشن كاتيك او في بياتي بربيت كاتي او شابولا بياتي بار دبيت او شابولا كهربائي او تزوا باشا لدواي او ام فيكتور ما بدو سبب كما سيبتال ديبولايزيشن لو كاتيا ام سيبتال ديبولايزيشن اما بوزيتيف في فيكا بو فيكتور يكا بو كي دروات باكسي دل باكسي مجاب يدرو يعني دورا كي توا كدور كي توا نيجاتيف في دوستا كي بوزيتيف في نيجاتيف في دوستا غوريا بتشوكا بتشوكا كواتا تقريبا ويفيكي اواد بو دوستك دوباره دغرتو شوني فلدوا او يكثر ام ويفغوري دوستابت ام فيكتور غوري ام فيكتور غوري تشيا ميجر فيتكولار ديبولايزيشن لبروي غوريا بويا امبليتيودي ويفكا زورا بلستر بيبرغا يعني بابلا فراواني شاب ولا غزورا بفراواني سبونا ما فراواني كي كما چونك اينا غزور دورا نبو بلا اما لبروي غوريا فراواني كي زور دوستك باشا نيجاتيف فايف يا بوزيتيف فايف بحكم اويكا بروي مجبروات واتا بوزيتيف فايف دوستك باشا بوزيتيف فايف اا ويفيك اا ما بو دوستك باشا دواي اوا لا دواي اوا بيسي فينتريكل كان ديبولايزيشن كان كبيسي فينتريكل ديبولايزيشن كير كبيسي فينتريكل ديبولايزيشن كير ام فيكتور بشكولايا دوره كويتو ولا مجب يا نزي كويتو دوره كويتو كدوره كود بخوار ودا جوليت ستايلستيك فانا متركه باش كواتا نيجاتيف في كي بشكولا ما هو دروس دكا باش لدواي اووا لدواي اووا همو فينتريكل ديبولايزيشن كير ماويك ريس دبيت ماويك ريس دبيت بويا نیدلی گرفتن می‌تره که نه جوله لشونی خویا است اما گر آواش چاکی کن اما نیدلا که من بیاد آش اما شستر کته که بیاد اما جه بیاد آواش بسات بس سال بگی کلو پر آلی بیاد آلی را چکا مجبور لیو بس سال لیو ام نیدلا نیام نیدلا لم كاتانيا هيج ناجول انا بخوار انا بصره كان ناجول ابو خوار بصره بو الى شون خويا من ام بيبر بجيري اروا ام بيبر بجيري اروا او كاتا تشبيت او كاتا لو ما ويدا يخت راس بودر سكات كما دلاله فشي قد دلاله لسر اواك سيلكان لدوي ميجر فينتيكولار دي بولايزيشن وا اما ويا اليريايا تو او ريبولايزيشن دي چونکه لوکاتی هیچ کاربایی بدلا نه وسایل دیپولایزیشن رو دارن نه دیپولایزیشن نه وسایل بارگایی بتوان نه بارگ خالی بنوا. بوی لری کاربایی دل تو املی هیچ کاربایی بتیات یا پر نبود. لوم ماویه لدوای دیپولایزیشن کو لدوای دیپولایزیشن او ماویش هات. ام جا چیه بر ام جا ریپولایزیشن رو داره. سیالا کن برای چی رون برای ریپولایزیشن رون دوباره برای رستیم میبریم پتانسیال دارن. باش. لوکاتی هستی فکتوری درست بیت بام آرسته بالا لبرای وی همونی بود با مجب استا همونی دیپولایزیشن بسراها توم سیلانه بود با مجب بر اصل بیت دروا و حتی فکتوری که ناقص ما بود درشت
کە ڤکتێکی ناقص دەرچوو ئاراستەکەیشی بەرەو ڕووی چیە بەرەو ڕووی ناقسی ئلکترۆدی گلڤانۆمیتەرەکەیە واتە دوورەکەوێتەوە لە بژار ئەگەر بێت و ناقس بەرەو ڕووی ناقس بچێت هەر پۆزت بۆی دروستەکات ئێستا ئەگەر ئەمەنیە ریپۆلاریزاشن نەبایە دیپۆلاریزاشن بایە ئاراستەکەی وابایەت ئەو کاتە نیەگەت ڤۆی دروستەکەت بەڵام لە بەرەوەی ریپۆلاریزاشنە کە خۆی ڤکتۆرەکە ناقسە و دوورەکەوێتەوە لە بژار بۆیە پۆزت بۆی دروستەکات چونکە ئەگەر بێت و ناقس دوور بکەوێتەوە لە مجەب پۆزت بۆی دروستەکات ئەگەر مجەب نزیک بکەوێتەوە لە مجەب هەر پۆزت بۆی دروستەکات باشە ئەو دوایی نیەگەت بۆی دروستەکەت واتە ئەگەر ناقس بەرەو ڕووی ناقس بڕوات پۆزت بۆی دروستە بێت مجەب بەرەو ڕووی مجەب بێت هەر پۆزت بۆی دروستە بێت وەکو ئەوانە بەڵام ئەگەر بێت بەعەکسەوە بێت ئەو کاتە نیەگەت بۆی دروستە بێت باشە ئێستا چی دروستە بێت ئەمجار ئەمجار ئەمە بەڵام لە بەرەوەی تۆزێک گەورەیە و خاویشە بە شێوەیەکی خاو دەجوڵێ بۆیە پانیەکەی زۆرە یعنی ئەلێرە بۆیرە کاتێکی زۆر هەر دەبێنێتەوە ئەوی بەگا ئەم مەسافە دەلایەن لەسەر کاتەکە ئەمە باشە و بەردیەکەیشی دەلایەن لەسەر ڤۆڵتێکە یەکە چەندێکە لە بەرەوەی ڤکتۆرێکی گەورەیە کەواتە ڤۆڵتێکەی زۆرە ئاوە و پانیەکەیشی زۆرە بێت ئاوە سەیکە چەند پانە و چەندیش بەرزە هەرچەندە بەقەی مەجر ڤێتکرد دیپۆلاریزاشنەکە بەرز نابێت بەڵام ئەویش هەر قوتی خۆی هەیە ئەمە لەسەر چی لەسەر پاتێرنی لیدی ژمارە دوو ئەمە پێوتێ لید پیکچەری ژمارە دوو ئەگەر سە سەیری ئێرە بکەین ئەگەر سەیری دووبارە وەرەقەکەی خۆمان بکەین ئەمە چیە ئەمە پیە ئەمە کیو ئەمە ئار ئێس ئەمە تی دووبارە ئەگەر بێت و چاوەڕێ بکەین تاوەکو یەک جاری تر ئەم تەزوو بەدڵە دووبارە تێپەڕ بێتەوە یەک جار تری کۆردی کاتەوە دووبارە ئەم بەزمە دروستە بێتەوە واتە ئاوە دووبارە دروستە بێتەوە ئاوە ئەمجار ئاوە ئاوە ئەمە بەش ناکەینە ئاوەیەک دانێت بۆ دروستە بێتەوە ئەگەر ئێستا بڕۆینەوە سەر ڕسمەکەی خۆمان ڕسم ئەساسێکە لیدی ژمارە دوو هان سەیریکەن ئەمەیە ئەو لیدی ژمارە دووە ئەمە پیەکەیەتی سۆری ئەمە پیە ئەمە پیە ئەمە پی ئار سیگمێنتە ئەمە لێرە مەفرۆز خۆی ئێستا ئەمە تەقریبەن شێوازی زیجیاوازمان هەیە لە لیدەکان بەستا ئێوە تێبگەنەوەنە ئەمە کیوەکە بێت ئەمە ئار ئەمەش ئێس ئەمەش تی دووبارە پی کیو ئار ئێس تی پی کیو ئار ئار ئێس ئەمەشە ئێس تی سیگمێنتەکەیە ئەمش تی باشە دووبارە ئەمە پی ئەمە شێوەیە ئەمە لیدی ژمارە دوو پیکچەری لیدی ژمارە دوو ئەوەی کە باسمان کرد ئەمە بوو باشە ئەوەیە